سەرفی ئەمریکاشە بێ بایەجگاری. وەڵایی ئەخر کورد هەرو نەفریاکەوتین. گۆرانیەکان زۆربەی زۆری میلۆدی و تێکستی خۆمە بەهاڵ بە مروری کات ئەوانم دروست کردووە بەڵام میوزیکەکانی بەشێکی arrange ی میوزیکەکەی کاک شوان کردوێتی بەشێکی کاک مەیسەم ئەکبەری کردوێتی کە ئەو هەر خەڵکی ئێرانە با بڵێن وڵاتی ئێرانە و ئێستا هەر لێرە ینی ستۆدیۆ شتی هەیە و کاک ئالان بەشدار بووە کاک بەرزان producer ی ئەلبومەکەیە بێجگە لەمان arrange و نووسینەوەی نۆتەی string ەکە مەرد کردوێتی لە تورکیا بە شێوازێکی زۆر مۆدێرن و جوان نووسیوێتەوە و دواجار لە ستۆدیۆ جان مراد ئابێ با بڵین لە ئەوان کە ئیشی string ەکەن و ئەوان record یان کردووە mix و master ەکەی چۆتە وڵاتی میسر لای ئیبراهیم ئەحمد ئیبراهیم ئەو میکسومانەکان میکسمانێکە هەموو کارەکانی گەورە هونەرمەندەکانی عرب ئەوەی کە هەڵبەت پاریان زۆر لێسەنین چکە تر ئەزانن کوردیت و هەموو تۆزێ ڕقیان لێمانە بە کوردێکی پاریان زۆر لێسەرین بەڵام خۆشببختانە support هەبوو من لێرەوە چاوی کاک جێگر ماچەکەم هاوڕێکی خۆشەویستمە سوپاسی یەکەم زۆر support ی و ئەلبومە بوو تەواو هەرە نەشار وڵات گەڕای بۆ بابەتە سەرفی ئەمریکاشە بێ بایەجگاری وڵی ئەخر کورد هەرو نەفریاکەوتین بیرم لەوە نەکردوێتەوە ئەم ئیم track ە trend بێ و ئەم track ە وابێ بیرم لە ئارت کردوێتەوە.